زۆر باشە پەپولەکان، ئێسا لێرەدا بە جوانی گوێ بگرێت ئیش لەسەر فۆرمەکەین. فۆرم ئێمە لە HTML-ەوە بەکارمانهێنەوە. فۆرم چی و ئینپوتی تیە، سیلێکتی تیە، ئەم بابەتانی تیە. چۆن توانین ئێمە لە ڕیاکت تەعاملی لەگەڵ بکەین؟ چۆن توانین ئێمە ڤالیو بگەڕێین و داتا بگەڕێین و چۆن توانین نرخی ناو ئینپوتەکە وەرگرین، نرخی ناو سیلێکتەکە وەرگرین؟ ئەمانە چۆن توانین؟ سەرەتا ئێمە تاگی فۆرمان بەو شێوازە ئەنووسی، فۆرم بۆ شێوازە پاشان لە نایە کۆمەڵێک داتا کۆمەڵێک تاگ هەبوو بۆن منە ئینپوت هەبوو، ئینپوتێکی تر هەبوو، تایپەکەی جیاواز بوو، ئیمیل بوو، ئەها بەو شێوازە تۆ توانی چی بوێت دایبنی سلێکت هەبوو، ئۆپشنی تیا بوو لە ناو سلێکتە، ئەها بەو شێوازە و لەگەڵەوەشدا هەر ئینپوتێک لەیبڵی هەبوو بۆنە لەیبڵ یەکەم یوزەر نەیم بەو شێوازە یوزەر نەیم و پلەیس هۆڵدەر ئینپوتێک جوانە هەبێت یوزەر نەیم بەو شێوازە پلەیس هۆڵدەرێکی تر ئیمیل و لەگەڵەوەشدا ئەمانە بالا بین ڤالیو لێرەدا ئەڵین سل بۆن منە جۆب سلێکت یۆر جۆب ئۆپشنێکی تر بۆنە تیچە ئەلێرەیە ئۆپشنێکی تر بۆ نونە باکێند دیڤڵۆپەر دیڤڵۆپە ئۆپشنێکی تر فرۆنت ئێند دیڤڵۆپە بۆ شێواز ئێستا ئەگەر چین سێریکەین ڕاستەوخۆ بەم شێوازەیە بۆ ئەگەر لە بینیانە بی ئارێک هەبێت جوان ترە خراب نییە ئەمەش لەیبڵێکی دابنێ نایبنێ ئیمێڵ بۆ شێواز واگە لە CSS ئیشە کەمێک دیزینی بینێ من لە ئەسێت CSS لێرەدا خۆم ئەیوەستێن ڤیدیۆکە کۆمەڵێک دیزینەکەم تر خۆشە توانی بەکاری بێنی خۆی ئاوە بە شێوازێکی ناشنین تۆزێ خۆشنی گوێ لێ بگری بۆیە زەوقی بینێ ئەمە کۆمەڵێک کۆد دەکەم نووسیمە کردومەتە کۆمێنتەوە تۆش توانی بەکاری بێنیتەوە ئەمە کۆدەکانە بەدیە فۆرمە لەیبڵە ئینپوتێتتر CSS زەڵاتەی مەکسیکیە تۆ توانی بەکاری بینی کۆرسمان هەیە ئەمەش فۆرمەکەی هەن شتێکی ناسک و نازدارە بەڵامی تر ئاوا بۆی تیە بگەیت بیزانی ئێمە لە ئینپوتە ئەتریبیوتێکمان هەبوو بریتی بوو لە ڤالیو نرخ ڤالیو ڤالیو بۆ نمونە ئەمان نووسین نەشوان gmail.com بۆن ئەم بە ئەمە یوزەر نیم ئەگەر بنووسین نەشوان ڕاستەوخۆ نرخێکی تێیە چوو ئەمە نرخەمە لێرەشدا ڤالیو هەبوو لێرەشدا ڤالیو هەبوو بۆن منە لێرەیە ڤالیومان ئەنووسی ئەمان نووسی باک ئێند ڕاستەوخۆ چووە سەر باک ئێند دیڤڵۆپەر کەواتە ئێمە چۆم توانی نرخی ئەم ئینپوتانە وەرگرینەوە و ئیشی لەسەرکەی لە جاڤاسکریپتە ئۆن کلیک هەبوو ئۆن ئۆن چینج هەبوو ئەمانە هەمی ئیڤێنت بوو باسمان کردو وزوو ئۆن چینج ئەمە توانین سود لە ئۆن چینج ببینی ئۆن چینج یعنی چی؟ یعنی هەر کاتێک گۆڕانکاری تیاکرێ لە ناو ئەم ئینپوتەوەتە هەر کاتێ شت نووسرە تۆ داتاکەی وەرگرۆ داتا وەرگرتنەوەکەش چۆنە پرنتیسیس ئی فات ئارۆیان ئارۆ فانکشن پاشان کۆرلی براکێت لێرەدا تۆ ئەو فانکشنە بانەکەی یان ئەو فانکشنە دروستەکەی بۆن منەگەر کۆنسڵ لۆگێ بکەین ئی دۆت ئەگەر هەر ئی بە تەنها بکەین ئێستا من نەنووسم نەشوان ئەها ئەمە ئیە ئەم ئیە چییە لێرەدا تۆ بانیەکەی تۆ ئەم پارامیتەرە ئەڵێ ریاکت چینج ئیڤێنتس پارامیتەرێکە کە هەر شتێک گۆڕانکاری تیاکرا هەر لەم ئیڤێ لێرەدا گۆڕانکاری تیاکرا کۆمەڵێک داتات بۆ هێنێتەوە یەکێک لەو داتانی کە ئێمە ئیشی لەسەرەکەین ئەگەر بچینە سێری کۆنسۆڵەکە بکەین بریتیە لە تارگێتەکە تارگێت ئێستا کە بڵین ئی دۆت تارگێت ڕیفرێش کەین بنووسین نەشوان ئەها ئەمە تارگێتەکە واتە ئەم ئینپوتەکە تۆ دەستنیشانە کردو ئەمێ دیقەت بە پاشان دۆت ڤالیو نرخەکەی لە نێو ئەمانە وتمان ئەچیویت هەیە بە ناوی ڤالیو ئەم ڤالیۆ وەرەگرینەوە ئێستا ئەگەر بنووسین نەشوان ئەها ڕاستەوخۆ هەر کاتێک گۆڕانکاری تیاکرا بۆمان پرنتەگاتەوە بۆمان پشانەیاتەوە کەواتە ئێمە چۆن توانین لە
use data اما بکار بینین و بیخینن نایی. با همان شیو با ایمیلش تو آلی چی on change parentheses e arrow function پاشن curly bracket پاشن console log e dot target dot value باشیو از استا اگر بنویسم نشوان at gmail.com راست خواه هن ای هنید با هم پرنت اکن با همان شیو با امش on change parentheses arrow function پاشن console log e dot target dot value اسا بون نکلیل اسا تیچه رکم راست خود تیچه رکم اهنه value اکی که اما value اکی باش اسا اما importی چی اکین use state from queue from react باش هر input یک تو variable که بو اناسینی const username set username یک سانه به use state بطل بمشیو از باش هر کاتک on change username بو چین بو که ام state ام بو ایش بیب که set username کاتا کنسول لوگا که لابین الان چی set username e dot target dot value نرخه که بچه ناو شویو بچه تا ناو یوزر نیمو ایسا اگر بوانون لیره یوزر نیم پشان بینو ریفرش انوسین نشوان اها باستو خو اپدیت بیتو بوچ که سیت یکا سیت اکا سیت یوزر نیمو که اکا گوران که اریت یک اما شو پاشان کنست یکی تر دانین کنست ایمیل سیت ایمیل یک سانه به use state باشی وازه کنسول لوگی اون چینجه که لابه بله به set email e dot target dot value استا ایمیل اکش سیت پیسا اگر ایمیل اکا پشان بینو آها ایمیل اکا پشان دا که اتا سیت ایمیل اکش بی به همان شیو با جوب اکش const job set job علیره ده set job e dot target dot value job اکش set بی ایسا اگر بمانه بید نرخه کم خینه نو ام input هوا الان چی value بوی کاتی چی بوی کاتی کلیک مال اصلا باتنه کرد باتنه که ایره اگر لیره در باتنه که دروس کنیم باتن سابمیت اما باتنه که اگر کلیک مال اصلا باتنه کرد چیم باب که داتا کنم مورگری و حتی والیو کنی مورگری بون مونه نرخی یوزر نیمه که ورگری یعنی والیو یک سانه بچی یوزر نیم باشی وازه سیت ماکر خسمانه نو امو اما value اکی نرخه اکی اما چه تا ایره با همان شیو با ایمیل value ایمیل با همان شیو با job اکش value job با شیو ازا بوان منه تو یوزر یک update اکی تاو داتا کان اکی تا نو state اکو بایی لنو input اکان اپشان بدری بوان منه من لیره در نسم نشوان دبرو لیره در value اکم نو نو یوزر نیم وات وریبل یوزر نیم اچ تد نو نرخی نو یوزر نیم اچ تد نو نرخه که چی نشوان اچ تد نو اینپوت کو راست خو لره د اپشن ده بون مون ایمیل ک نشوان @gmail.com راست خو نرخه که چی بون مون تیچر لرش ده سلیکت کم اچ تد دایرکشن تیچر کو بون مون اگر فرونت اند بی لیره در فرانت ایر بنوسی ولی اوکی اچه تا ایرو اما او لوانی ده تو باسی وکن چون تو این کلیک لیست ام سب میتا کرا راست و خوب چه با شوینک با ای پی آی اک با شتیگ یعن با نه با فایل اکی جیسن اما نه باسکین توانه که تر بخواتن اس بیرم خواتن لگل